خوشویستان بەسەرێعیەک هەندێشێت بیری هەموومانە خەمەوە بەسەرێعیە. یەکەمیان تۆ تاڵیبی عیلمێکی خوای گەورە لە فەضڵ و پلە و پایەی تۆیە. ئەفەرمێ یارفع الله الذین ئامنوا منکم والذین اوتوا العلم دەرەجات. خوای پەروەردگار ئەفەرمێ ئێمە بەهۆی دووشتەوە پلەتان بەرزەکەینەوە، یعنی لە لای خوای پەروەردگار پلەتان بەرزە بێت. یەکێ لەوانە بەهۆی ئیمانەوەیە، دووەمیان بەهۆی زانستەوەیە. بێگومان بە ئیمان بخۆی زانستە، بەڵام لە ڕاستی ئیمانێکی ڕاست و دروست بەبێ علومێکی شەرعی نابێ. دوای خوای پەروەردگار فەرمێ یارفع الله الذین ئامنوا منکم والذین اوتوا العلم دەرەجات. بۆیە تۆ خاوەن ئەو پلەی کە خوای پەروەردگار پێدا ئەلحەمدوڵا هەم ئیمانداری هەم خاوەن پلە و پای زانستی بەتایبەت زانستی شەرعی. دووەمیان خۆشەویستان کات بۆ خۆی تێپەڕێ بەتایبەت ئەو کەسانی کە ئێستا لێرە کۆبوونەتەوە ئەلحەمدوڵا هەموویان خەڵکی گەنجی تازە پێگەیشتوون. خۆتان ئەزانن پێغەمبەر سەڵ الله عەلەیهی وەسەلەم ئەفەرمێ کات وەکو شمشێر وایە، ئەگەر نەیبڕی ئەتبڕێ. زانایان لە وەسف و سەنای تازە پێگەیشتوانە وەکو جەنابتان کە دڵتان زۆر پاکە، مێشتان زۆر سافە، وتویانە عیلم وەرگرتن بۆ ئەم کەسانە و مانەوەی لە مێشکیان و لەسەر دڵیان وەکو ئەوایە نەخشێ لەسەر بەردێ بکەی. بۆیە تەمەنەکەی ئێوە زۆر گرنگە و زۆر هەستیارە و زۆر گرنگە ئێوەش کەوا ڕێز و احترامی بگرن. وە خاڵێکی کە مەعلوم جەنابتانە ئێمە داک و بابێک ئێمە هێناوەتە بەرهەم، ئەم داک و بابە و خوای گەورە لە دوای خۆیەوە ئەفەرمێ و بیلوالیدەینی ئیحسانە، باشترین چاکەیە ئێمە لەگەڵ داک و بابمانە بیکەین ئەوەیە کەوا ئەهلی علوم بین، بەتایبەت ئەهلی علومی شەرعی، بۆ ئەوەی هەر پیتێ کەوا کەسێ فێرەکەین یان خۆمانەی خوێنین و خێرەکەی بۆ داک و بابمان بڕوە. مەعلوم جەنابتانە پێغەمبەر سەڵ الله عەلەیهی وەسەلەم ئەفەرمێ لە ڕۆژی قیامەتە داک و بابەکان تاجی وقارەکرێتە سەریان بەهۆی ئەوەی کەوا منداڵەکانیان قورئان خوێنە. خاڵێکی کە بێگومان بەبێ عیلم و زانیاری و مەعریفە ناتوانی تۆ کە ڕێنمایی خەڵکی بکەی. بۆیە پێغەمبەر سەڵ الله عەلەیهی وەسەلەم فەرمێ ئەدال و عەلەل خەیری کەفاعیلی، واتە ڕێنمایی کەسێ کە تۆ دەستی ئەگری بۆ چاکەیە تایە بەشداری وەکو ئەو. خاڵێکی کە خۆشەویستان هیدایەت دوو جۆرە، هیدایەتێک مانەی پێدا تەوفیقی، ئەو هیدایەتە هیدایەتی خوای پەروەردگارە کە ئێمە خۆمان ئەبینینەوە لە نوێشکردن و لە تاعەتکردن و لە عیبادەتکردن. کاتێک کە سوجدا ئەبەین بۆ خوا ئەبێ سوپاس خوا بکەین، چونکە ئەم تەوفیقا خوا نەدا کەس ناتوانێت ڕێنماییت بکات. چونکە پێغەمبەر یەکرم مەعلوم جەنابتانە کە پێغەمبەر بووە زۆری پێخۆش بووە کەس و کار و عەشرەتەکەی خۆی موسڵمان بێ بەتابەت مامەکەی نەیتوانی هیدایەتی بدا. بەڵام هیدایەتێک بەدەست ئێمەیە، هیدایەتی تەوضیحی پێوتری، ئەوش ئەوەیە کەوا ئێمە ئەتوانین ڕێنمایی خەڵکەین، داعوای خەڵکەین، بانگەوازی خەڵکەین، قسەی خێر و باشە بۆ خەڵکەین. بڕواتان بێ ئەوەش بەبێ علومی شەرعی نابێ. مامەسا مستەفا زەڵمی لە کاروانی ژیانمە لەوانە کۆمەڵێ شت پەنجا ئەخاتە سەری، ئەڵێ هەر جارێک کە بەغەڵەت لە دین حاڵی بوو بێتم غەڵەتێکشم بە خەڵک کردووە. ئەگەر پێت خۆشە خەڵکی ڕێنمایەکی ڕاست و دروستکەی، پێویستە عالمێکی زۆر زۆر باش بی. خاڵێکی کە کەوا بۆ ئێمە زۆر گرنگە ئەویش ئەوەیە لەم جێگایە کە گۆپتەپە و کانی بی و ئەم دەوروبەرە مەعلوم جەنابتانە بە نسبەتی چەمچە ماڵ و بە نسبەتی کۆیەوە ئەکەوێتە کۆتاوە، یعنی پایینی ئەو جوگرافیاوە. ئەگەر خوا ڕەحم نەکا کۆمەڵێکی خەڵکی داعی و بانگەواسکەر لەم منتیقەیە ئێوە کۆ نەکاتەوە، قسەی خێر بۆ ئێوە نەکا وەکو نیعمەت بڕواتە ئێوە کەسان دەست ناکەو لە چەمچە ماڵەوە یان لە کۆیەوە یان لە سلێمانیەوە بێ. بۆیە خوای پەروەردگارە فەرمێ لە ئین شەکەرتم لازیدەنەکم، هەوێنی ئەوەی کەوا ئێوە فێری عیلم و زانیاری بن ئەوەیە کەوا ئێوە ئەبێ سوپاسی خوای گەورە بکەن، یعنی سوپاسی مامۆستاکانتان بکەن، دوعای خێریان بکەن، دەستخۆشیان لێ بکەن و خۆتانی دەست بەرزکەنەوە بۆ لای خوا بڕێن. خوای ماڵت ئاوا بێ، زۆر سوپاس بۆ تۆ لەم جێگا دەیمە ماڵت ئاوا بێ کەوا مەدرەسەی شەرعی تایە، خەڵکی بانخواز و چاکی تایە، کەوا فەضڵی خوایە، ئێمەش سوپاس دەکەین لەسەری. خاڵێکی کە خۆشەویستان ئەویش ئەوەیە ئێمە مەعمەلەمان لەگەڵ خوای پەروەردگارایە، واتە هەر یەکێ لە ئێمە کە هاتەتە بوون بزانە لە مقابلی هەموو هەرس و کەوتیە، تەمەنت، عیلمت، قسەت، هەرس و کەوتی ڕۆژانەت خوای گەورە پرسیارت دێکە، ئەبێ جوابت پێ بێ، جواب ئامادەکەی بۆ خوای پەروەردگار. هەر کەسێکەوە خوای ئەویش بە چیە بێت
اوش بوا ابي كواتو خاون اكاري كي جوان علمي كي باش تقواي كي باش دعو بانوازي كي باش بيت كخواي پرود گارا فرمي ادعو الى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي احسن ابي گمان با بانگشا كردن بور ريگاي خواي پرود گار ابي بموعظة حسنة بموعظة حسنة كيسي كتواني بيكا كوا لقرآن ولحديث ولفرمايش تكان ولجيان ولسيري بيغمبران بيغمبرو بيغمبرانو بيوتاكان شهر زادية خالكي كا دعوة واجبة لسرشاني همومان يعني إيما يكبا يكوا أو ما مصاب الرزانة كا إيوا ينكو كدو توابون من خم خوري إيوان أبي إيواش بواجبي بزانن كوا دسي دوكسي كبقرن شو على بروي أوي ما تجربة مان كده لجيانا خالكي باريس بيا كيشتي لسر بنوسيا جوله وگریا و وکو توتی بابرین رزمه بو مروفکان شتکه او دوباره اکاتوا با ایما حول بدین او شتاک اینوسین فرمایشتی خو او پیغمبر به رسل میش کی خلق لسدری کوملگا کمن خلق خالقی که کزور گرینگا با حول بدین سود با کوملگا کی خو مان بگینین چکا پیغمبر صلی الله علیه و سلم فرمیه خیر الناس انفعهم للناس باشتین درس کرایه کی خوا للای خوا او کسیا کوا کسیا کن سود گین به خلق برواتان بیا باشترین سود و پیغمبر صلی الله علیه و سلم افرمی خیرکم من تعلم القران و علمه و شی خیر معلومی جانا ما مسانی بریزه صیغه افضله و تا باشتر باشتر باشترین کس او کسیا کوا خلق فی القران کا بو پیغمبر صلی الله علیه و سلم کاتیک افرمی ما سيكان لبحر كانك دعاي خيرك كان بوزانا كان زانان لشرح افرمون مساله اويك او زانان خلقي فيري او اكن شون فيري حرام وحلال بن وفيري انا كان كتشون بادابك الشرعي انا حيوان كان سر برن وتشون بادابك الشرعي انا اللي قالكم القايا هرسو كوتن خوش بيستان اخر قصه اويك ولا سرمان بيويستا بابا بردوامي قصه باش بكين باشترین قصه ایم بیکن آواه کوا قصه خواب پیغمبر دوباره کینوا هر آواش کوا ایم لکو ملگات یا کاتو ما مسای خواش ویس پیشتر آماده پیکر بر وات انبیا یعنی قرآن جگل وی لروی اخلاقیات و لروی سیاسی و لروی فکری و لروی عسکری و لروی همش تیک و درمانه لروی جسته و درمانه بیانی شتیکم بر چاوکت پیاک علیم من توشی جلطب و مجلطلی داب و مدمم ایشی ناکرد علیا دکتر کم جولا کبو پیامی و تو اتید و تو ملامن مسلمانم و دیکه کبر قرآن بخوانه بو آواز زبانت بکری تو علیا قرآنم خوان الحمدلله زبانم کرایت و ایستش زمانم کارکا و یه برز کانو خوش ویست کانم آواز کمن و تو مشتی کم بو و مشتی کی سر دیاری بو اتنی برای نیستن کما و ایوش جیلی دهاتون جگای دل خوشین او ما مستعانی که و آبینی اس درس بتوانی تو بچوک بو و کوتو خالکی خیر خواص پیگان و او خالک خیر خوازش این ایو پیبگانن و تنه کیج لدین شعر زابید او نه با حکمت با علم با زانیاری با اخلاق بر روش تواني دعو بانگ واس کی بانگ کردنی خالق ولای خوا واس بیسرشانی همون معنا میاد که میشلا بر دوام بین و انشاءالله امید کنم ایوش کجیلی دهاتون بر دوام بن شونکتان حساسه ام گندانی دورو بر زوری ماموستاینیه ابی هیوایت تبی ماموستا مصطفی ظلمی لا یکی لقسکانی علیه خوش بخترین کس او کسی آمان جیه بی آواتو هدفی که بی لجیانه کتو طلبه کی علوم شرعیت هل یستاک و آواتد او بیه کوابه بیت بانخواز یک گند یک آوادان کیتو شارک آوادان کیتو نوسره کی گوره بید مجتهد یک مفتی کی گوره بی بتوانی خدمت بسر ام ارزکی بوی خوای پرورگار آسمانت نایو تو برس کاتوه.